سلاو فێر خوازانی عزیز لە بەشی سێم و هەروەها لە بەندی سێم وانەی پێنجم لەم بەشەدا باس لە جوڵی شلگاز دەکەین لەگەڵ دەستوری بنۆڵی لەناو دەستوری بنۆڵی هەر پابەندە با جوڵی شلگازەکانەوە با بیمزانین دەستوری بنۆڵی چییە پێناسەکەی ئەگەر هەیبێت چییە و یاساکانی دەستوری بنۆڵی چین یاسای دەستوری بنۆڵی گشتی چییە هەروەها بۆ بانە تایبەتانی کە هەمانن چین دەستوری بنۆڵی بە کورتی دەڵێت بە زیادبوونی خێرایی شلگاز پەستان کەم دەکات واتە بە زیادبوونی وی شلگاز پی کەم دەکات ئەم وێنەی هەمانە لە هەر ئەو وێنەی وانەی ڕابردووە کە ئەی یەک و ڤی یەکمان هەبوو ئەی دوو ڤی دوومان هەبوو ئەمجارە پی یەک و پی دووشمان هەیە دین باسیان دەکەین هاوکێشەی دەستوری بنۆڵی بە شێوەیەکی گشتی ئەم هاوکێشەیە دەڵێ پی یەک کۆ یەک لەسەر دوو ڕۆ ڤی یەک دووجا کۆ ڕۆ جی ئێچ یەک یەکسانە بە پی دوو کۆ یەک لەسەر دوو ڕۆ ڤی دوو دووجا کۆ ڕۆ جی ئێچ دوو تە پەستان لە خاڵی یەکەن تەبەن ئامانجی دەستوری بنۆڵی چییە دۆزینەوەی پەستان لە دوو خاڵی جیاواز یا دۆزینەوەی جوڵە وزە لە دوو خاڵی جیاواز لەگەڵ ماتە وزەی شلەکە لە دوو خاڵی جیاوازدا هاوکێشەی دەستوری بنۆڵی چەند بارێکی تایبەتی هەیە ئەمانیش بریتین لە ئەگەر تانکیەک سەرێکی کراوە بێ ئەوە دەستوری بنۆڵی بەم جۆرەی لێدێ پی یەک یەکسانە بە پی دوو پەستان لە خاڵی یەکەم یەکسانە بە پەستان لە خاڵی دوم یەکسانیشە بە پەستانی هەوا و هەروەها ڤی دوو تیایدا یەکسان دەبێ بە سفر یاساکە بەم جۆری لێدێت ئەم یاسا گشتەی سەرەوەیە کاتێک کە ئاوای ئەم دوو شتان ئەم داوانە لە یاساکەی داوکێشەکەی سەرێدا دەنێو ئەنجامی کۆتایی ڤی یەک دووجا دەکاتە دوو جی ئێچ یەک ناقس ئێچ دوو ئێچ یەک ناقس ئێچ دوو پاشان بۆ شلگازی مانگ یاساکە بەم جۆرەیە ڤی یەک یەکسانە بە ڤی دوو یەکسانیشە بە سفر بۆ شلگازێکی مانگ لەبەرەوەی جوڵەی نیە بۆ خێرایی هەردوو خاڵەکە دەکاتە سفر و بەرزیش دەکاتە سفر بەرزی خاڵی یەکەم دەکاتە سفر کەواتە هاوکێشەکە بەم جۆرەی لێدێ پی یەک یەکسانە بە پی دوو کۆ ڕۆ جی ئێچی دووەم و هەروەها ئەگەر بۆڕیەکە بۆریەکی ئاسۆیی بێ بۆری ئاسۆیی ئێچ یەک یەکسانە بە ئێچ دوو هەتا بەرزیە خاڵی یەکەم یەکسانە بەرزی خاڵی دووەم یاساکە بەم جۆرەی لێدێ پی یەک کۆ یەک لەسەر دوو ڕۆ ڤی یەک دووجا یەکسانە بە پی دوو کۆ یەک لەسەر دوو ڕۆ ڤی دوو دووجا ئەمانە هەر سێ بارە تایبەتەکانی دەستوری بنۆڵواتە هەر نمونەیەک کە تۆ شیکاری دەکەی لەم بابەتەیدا کە تایبەتە بە دەستوری بنۆڵ لەم سێ حاڵەتە تێپەڕ ناکات یانەوە تا تانکی کە تانکیەکی سەرکراوەیە یا شلگازێکی مانگە یا بۆریەکی ئاسۆییە کەواتە دەبێت یەکێک لەم سێ یاسانە بەکاربێنی بۆ دۆزینەوەی پەستان دەوێت بۆ بۆزینەوەی خێرایی دەوێت زیاتر دۆزینەوەی ئەم دوانەشە لە بەرەوەی باسی خێرایی و پەستانە یاسایش کەش دەوێت ئێمە بیزانین کە تێکرای فیچقەکردن هەمیشە دەکاتە ئەی ڤی واتە ڕووبەر لێکدانی خێراییەکەی باسیشمان کردو لە بابەتەکانی ڕابژوو کە چڕی پێدەگوترێت چڕی شلگازەکە وهەروەها ئێچ یەک ناقس ئێچ دووش پێدەگوترێت بەرزی شلگازەکەی لەسەروی کونەکەوە ئەوە زیاتر تایبەتە بە خاڵی یەکەم کە باس لە تانکیەکی سەرکراوە دەکات بەبێ نمونە لەسەر دەستوری بنۆڵی بزانی چیمان هەیە نمونە یەکەم دەڵێت تانکیەکی سەرکراوە تانکیەکی ئاو لە خوارەوەی یەک لە تەنیشتەکانی کونێکی بچووکەیە تانکیەکە سەرێکی کراوەیە واتە سەری تانکیەکە کراوەیە خێرایی فیچقەکردنی ئاوەکە لەو کونەوە چەندە نەیگوتۆ تێکرای فیچقەکردن توێتی خێرایی فیچقەکردنی ئاوەکە لەو کونەوە چەندە ئەگەر بەرزی ئاوەکە لە سەروی کونەکەوە 0.500 مەتر بێ کەواتە لە پرسیارەکەیدا بەس یەک دراوی داوە هەندێ زانیاری تریش دەوێمە هەمان بێ
وێنەی کە هەمانە ئەمە تایکەکە لە خوارەوەی لە یەکێک لە تەنیشتەکانی کونەکەە ناوی ناوە ئەیەک ڤیەک پیەک پاشان ئەی دوومان هەیە پی دووشمان هەیە ڤی دووش هەر لەوێ هەمانە پێش ڤی دوو باسمان کوتمان دەکاتە سەفر پاشان دێم چ دەکەم ئەمە دراوەکانمان هەیە دراو دەبێت ئەمانە لەبیر نەچێت چڕی ئاوەکە ئەمەندەیە زانیاریمان لەسری هەیە 1023 کیلوگرام لەسەر مەتر سێجاە و تادانی زەوی دەکاتە 9.8 لە سەر چرکە دووزە و هەروە ئێس دوو ناقص ئێس یەک یەکسانی شەبە 0.500 مەتر داوەکراو ڤی یەکم بۆ بدۆزەوە ڤی یەک یەکسانە بە چی شیکە لەبەرەوەی تانکیەکە تانکیەکی سەرکراوەیە هاوکێشەی گشتی هاوکێشەی گشتی دەستوری برنۆڵی ئەمە هاوکێشە گشتەکە یەتی خۆ دەشتوانین ڕێک ڕاستەخۆنگاوی دواتر نووسی لەبەر ئەوەی پی یەک یەکسانە بە پی دوو یەکسانی شە بە سفر ڤی دوو یەکسانە بە سفر کەواتە هاوکێشەکە بەم جۆرەی لێدێن ڤی یەک دوو جا یەکسانە بە دوو ئێچ دوو جی ئێچ یەک ناقص ئێچ دوو کەواتە ئەنجامی کۆتایی دێم چ دەکەم ئەمە هەمووی دەخەمە ژێر ڕێگەوە دەڵێن دەکاتە دوو جی لێک ئێچ یەک ناقص ئێچ دوو پاشان دەڵێم لێرەکانە ژمارەکان دادەنێمەوە دوو لێکدانی 9.8 یەک مەتر لەسەر چرکە دوو جا لێکدانی 0.2 ئاخریش ڤی یەک یەکسانە بە 3.13 مەتر لەسەر چرکەوە تا خێرایی یەکەم یان باوڵێم خێرایی لە خاڵی یەکەمدا ئەوەی کە ئێمە پێویستمانە یەکسانە بە 3.13 مەتر لەسەر چرکە ئەمە نمونەیەک لەسەر دەستوری برنۆڵی بۆ تانکیە کەسەرێکی کراوە بێت نمونەی دووە شلەیەک چڕیەکەی 1.65 زەربی دەتوان 3 کیلۆگرام لەسەر مەتر سێجاە لەناو دوو بۆری ئاسۆییدا کە هەر دووسەرەوە بەیەکەوە بەستراون لە تۆڕی دابەشکردنی ئاودا دەڕوات ڕووبەری پانەبڕگەی بەشی یەکەم دەتوان ناقص 3 مەتر دووجایە و خێرایی جوڕی شلەکە 2.75 مەتر لەسەر چرکەیە و هەروەها پەستانەکەشی 1.20 لێکدانی دەتوان 5 پاسکاڵە ئەگەر ڕووبەری پانەبڕگەی بەشی دووەم 2.50 لێکدانی دەتوان ساڵە 4 مەتر دووجا بێت ئایا دوو داواکاریە خێرایی ڕۆشتن لە بەشە بچووکەدا چەندە و هەروەها پەستان لە بەشە بچووکەدا چەندە دەبێت سەرنج بدەین ئەمانە بۆڕی ئاسۆیین بە یاساکەش یاخود بابەتەکەش تایبەتە بە دەستوری برنۆڵی دراوەکانمان هەیە چڕیەکەی چەندە 1.65 لێکدانی دەتوان 3 کیلۆگرام لەسەر مەتر سێجاە و هەروەها ڕووبەری یەکەممان دەتوان ناقص 3 مەتر دووجاە پێشی وتوو بەشی یەکەم پێوەکەواتە ڕووبەری یەکەمە و هەروەها پەستانی بەشی یەکەم 1.20 دەتوان 5 پاسکاڵە و هەروەها ڕووبەری بەشی دووەم 2.50 لێکدانی دەتوان ساڵە 4 مەتر دووجاە و پی یەک یەکسانە بە 1.20 لێکدانی دەتوان 5 ئەوە 150 نیە ببوورس دەتوان 5 پاسکاڵە و هەروەها ئەی دوو یەکسانە بە 2.50 لێکدانی دەتوان ساڵە 4 مەتر دووجا داواکرای پرسارەکەی ڤی دوو یەکسانە بە نیشانەی پرسیاواتە چمان ڤی دوو مان دەوێ و هەروەها لەگەڵ پی دوو شیکە ئەی یەک ڤی یەک لە داواکاری لێ قەرەب لەبەرو ئێمە دوو ڕووبەری جیاوازمان هەیە لەگەڵ دوو خێرایی جیاواز کەواتە بۆ ئەوەی خێرایی دووەم دۆزمەوە پێویستە یاوکێشەی یەک بینە ڕۆشتن بەکاربێنم ئەویش دەڵێ ئەی یەک ڤی یەک یەکسانە بە ئەی دوو ڤی دوو دواتر هاوکێشەکە بۆ ڕێک دەخەمەوە ڤی دوو دەدۆزمەوە دەڵێم دەکاتە ڤی دوو یەکسانە بە ئەی یەک ڤی یەک دابەشی ئەی دوو ژمارەکان دادەنێمەوە ئەی یەک دەکاتە دەتوان ساڵە 3 مەتر دووجا لێکدانی 2.75 مەتر لەسەر چرکە کە بریتیە لە ڤی یەک و هەروەها دابەشی ئەی دوو کە بریتیە لە 2.50 لێکدانی دەتوان ساڵە 4 مەتر دووجا لە کۆتاییدا نرخی ڤی دوو دەکاتە 11 مەتر لەسەر چرکە واتە ڤی دووەم لە بەشی خێرایی دووەم لە بەشی لە ڕووبەری دووەمدا دەکاتە ئەوەندە کاتە 11 مەتر لەسەر چرکە داواکاری لقی بە پی دوو لێداوا دەکات لەبەرەوەی بۆڕیەکە بۆڕیەکی ئاسۆییە کەواتە یاسای بۆڕی ئاسۆیی بەکاردێن واتە یا دەستوری برنۆڵی بۆ بۆڕی ئاسۆیی دەڵێ چی دەڵێ پی یەک کۆ یەک لەسەر دوو ڕۆ ڤی یەک دوو جا یەکسانە بە پی دوو کۆ یەک لەسەر دوو ڕۆ ڤی دوو دوو جا
پی اینجا دیم هاوکێشەکەی بۆ ڕێک دەخەمەوە لە ئەنجامدا هاوکێشەکە بۆ شێوەی لێدێ پی دو یەکسانە بە پی یەک کۆ یەک لەسەر دوو ڕۆ لە ناوکەوانە ڤی یەک دووجە ناقز ڤی دوو دووجە. ژمارەکاندا دەنێمەوە پی یەک نرخەکەی لەسەرەوە هەیە یەک پۆین بیست لێکدانی دەتوان پێنجە کۆ یەک لەسەر دوو لێکدانی چڕی شلەکە یەک پۆین شەست پێنج لێکدانی دەتوان سێ لێکدانی لە ناوکەوانیدا 2.75 V1 بەڵام بە دووجا و هەروەها ناقلس V2 600 زیمانەوە یازدە مەتر لە سەر چرکە بە دووجا لە کۆتاییدا ئەنجامەکە دەکاتە 0.268 لێکدانی دەتوان 5 پاسکال و تا ئێستا خێرایی لە بەشی دووەم و هەروەها پەستان لە بەشی دووەمدا 2 زیمانەوە. پوختەی باسی ئەموانەی ئەمڕۆمان دەستوری برنۆڵی بوو کە دەستوری برنۆڵی بۆ سێشت هەمان و بۆ سێ حاڵەت ئەگەر تانکیەکە سەری کراوە بێ و هەروەها بۆ شیلگازێکی مەنگ و هەروەها ئەگەر بۆڕیەکە بۆڕیەکی ئاسۆیی بێ پاشان یاسای تێکرای فیزیکەکردنیشمان بحث کرد. سوپاس بۆ گوێگرتنتان.